وڵاتە بگۆڕن. ئەم پرسیاری کە خەڵگە لە ئەم پارەیە و لەکوێ بوو هاوڕیان حەزکەم توامتان دڵم بنێ. ئەم پرسیاری کاڵێن ئەم پارەیە و لەکوێ بوو ئەمە بۆ هەموو دەوڵەمەنێکی ترسنەوەکی جەبان ڕاستە کە نایارە فزدە بکا کە نایارە کەلیمەیە لەسەری کێتی پارتی بڵێ. بەڵام زەلامێک هەموو ڕۆژە شار بە شارە گەڕێ ئیسە پێشەوەی بێمەم هۆڵەتە ڕەشیان لێکرد وتیان نابێ و هۆڵە بدەی بەم شاسوا عەبدولواحید ئەچمە شوێنانی ترەوە خەڵکم بۆ ئەنێرن عەزێتم مێن ئەم خەنە سجنەوە ئەم خەنە سجنەوە بە تەسەور کە مادەی سەویانزەی ساڵی 1969 ئەحمە حەسەن بەکر بە حساب ئەمنی دەولەم تێکاوە ئێ کوڕی باش ئەگەر من دزییەکم هەبێ ناقانونییەکم هەبێ دینارێکم بە نایاسایی دەرکەوتوێ وەڵڵاهی سەهەڵیان واسی بووم بەوایان خستمە سجنەوە لەبەرەوە تۆک و گەنجێ حەزەکەم باوەڕم پێ بکەی لەبەر من نا تۆ سەیریکە ئیسە تۆ ئەگە باوەڕ بە من بکەی یا باوەڕم پێ نەکەی تازە من حیاتی خۆم وەکو خۆمە بەڵام حەزەکەم باوەڕم پێ بکەی من بکە بە نمونەیەکی هاوڕێیانە بۆ خۆت ئەگەر ئەزانی من شتێکم کردو ئیشەڵا تۆ چاوم لێ بکە تەمەنی 23 ساڵە تەمەنی تر زۆر ماوە ئاگا و لێبێ ڕەنە ئیشەڵا 6 ساڵی ترە ژی هەوڵ بدە لە ماوەی ئەم 6 ساڵەی ترە شاسواریش تێپەڕێنی باوەڕی بە خۆ بێ قەت وامەکە ئەوە نیە بێ ئیرادە بێ ڕەنە ئیستا تۆ هەلی کارە بۆڵ نەکەوتۆ پێم ناخۆشە کە تۆ تا ئیستا ئیشەکت دەست نەکەوتەوە ئیشەڵا هەمومان پێکەوە ئەم وڵاتە ئەگۆڕین بەڵام ئەگەر تۆ باوەڕ بە خۆ بێ لە شتی بچووکەوە دەست پێ بکەی متمانە و بە خۆ بێ خۆ بەکەم نەزانی دڵنیابە ئەگەی بە خەونی خۆی یەک قسەی ترتان پێڵم جەماعەت خوا حەزکەم مش تەرکیزم بدەنێ زۆر خەڵکی ئەڵێ وڵا شاسوا بەمە گەشتووە لەبەری مەسوولی لە پشتۆیە ئێ باشە بە ویژدانتان بە ویژدانتان مەسوول حەزەکە گەنجێ هەبێ 2300 ملیۆن دۆلاری هەبێ بۆ نمونە و کەناڵ دانێ قسە بە حیزب بڵێ حەزەکە گەنج چاوەڕێی دەستیەوە بێ مانی ملیۆنێ دو ملیۆن دیناری باتێ وانە چۆن مەسوول حەزەکە ئێوە هەمووتان من بەخاون کۆمپانیا چۆن حەزەکە هەمووتان ملیۆنێر بن چۆن حەزەکە هەمووتانێکی سێ چوار کەناڵی فەزاییتان هەبێ بۆی شەو ڕۆژ قسە لەسەر ئەمانە بکەن هاوڵاتیان بێن ڕەخنە لە حکومەت بگێ لەبەرەوە تکاتان لێ یەکەم گەنجێک لە وڵاتەکەتانان ڕێ هەڵەکەوێ کەسێکی باش هەڵەکەوێ ئێوە پشتی بگرن بیکەن بە نمونەی خۆتان ئەگەر ئێمە هەموو کەسە لەم وڵاتە ئێمە هەڵکەوێ بڵێن وەڵا ئەمە دزە ئەو وایە و ئەو کاتە خەڵک چاک و خراپی لێونە بێ من ئاخر قسە یەشتی ترتان پێڵێم هەمووتان توا خۆتان بخەنە شوێنی من هەر هەمووتان تکاتان لێ یەکەم ئیستا خەڵک هەیە برادەرمە دەوڵەمەنە زۆر زۆر لە من دەوڵەمەنترە لە ماڵی خۆی دانیشتویا لە ئەمریکا یا لە بریتانیا چێتە سەر بەحەر بە هۆست خۆی لە خۆی ماڵ و مناڵەکەی ڕائەبێرن حیاتێکی خۆشیان هەیە سەرمادای تریژێ لە سلێمانی کە ئێمە بەم هەموو وەسعە ناخۆشەوە من هەموو ڕۆژە لەگەڵ ئێوە ئەگەڕێم خواخۆمە ژیانی ئێوە بگۆڕم لێم ئێن جنێوم پێێن هەرچی حیز بە جنێو بە منە جنێو بە خوشکێ بە دایکێ بە عایلەکە و بە هەموو کەسێ هەموو ڕۆژە هێرش مەکرێتە سەر باشە لەبەروی خەونێکم هەیە کەچی ئەو دەوڵەمەنەی تر کە دانیشتووە کە کەستان ناوی نازان کە خەریکی پارە پێاکنە کەس باسی ناکە ئاخرەمەش ناخۆشە ێ من ئەمە بۆ وڵاتەکەی خۆمەکەم ئەگەر تۆ قەیری ئەمە نەزانی فەرقی بینی ئەم دەوڵەمەنە و ئەوەی تر کە سەری خۆی کز کردووە فەرقیان نەکەن خەڵکی نا سبێنی خەڵکی تری باشمان لەم وڵاتە هەڵ ناکەوێ کەس هەوڵ بۆ وڵاتەکەی نایە ئەڵە جامن بۆ خۆم هیلاکم خۆم بیشکەم وەکو شاسوا جنێوم پێێن ئێستا من دەوڵەمەنەکانی لە من دەوڵەمەنترن خەڵکەکەیشم خوا نەخوازە کە تەمان وانەوە تامم خەڵکاتم شانازیتان پێوکەم و فەخرتان پێوکەم کە واتان لێک من بەردەوام بم بەزگە خوا نەخواستە من ڕەفیقەکانم لە من دەوڵەمەنترن پرۆژەی زیاتریان هەیە بیشم زانیان خەڵک منەتم لێ نازانن منیش کۆڵمەیە ئەوەی کەوام لێکا کۆڵ نایە ئەمە ئێوەن کە پشتگیری مەکەن لەبەرەوە پشتگیری بکەن لەبەر خاتی من نا من تازە هەر هەمە توام چیم هەیە بیفرۆشم بڕۆمە دەرەوە لەبەر خاتیەوەی ئەم وڵاتەمان بگۆڕین لەبەر خاتیەوەی نمونە جوانەکانی وڵاتەکانمان بەرز کەینەوە خراپەکانشمان ڕەخنەیان لێ بگرین بۆی بەسەر خۆیان ئەپچنەوە سوپاسدانەکەم